زور بێت لاقاتم بەخۆم ئەو دەم تابلۆیە بێ بۆ ئای تۆبڵی هەر لەبەرەوە نەبێ کە ناوی ئەنفالا من ناوم زانا ڕەسوڵە شێوەکارم ئەمڕۆ بۆ چواردەی چوار حەزم کرد کارێکی تایبەت نمایش کەم و من لە 2005 ئەم تابلۆیەم بۆ ئەنفال دروست کرد بوو چیرۆکێکی دروست کرد بوو منە میزە و چیرۆکە بۆ بینەرەکانم ئەمڕۆ بژێرمەوە من بڕوام بەوە بوو کە چیرۆکەکەی هەڵگیری هەمان کارەساتە کە بەسەر ئەنفالا هاتووە و ئەمەش کێشەیە کە ئێمە تا ئێستا نەمانتوانیوە ئەرشیفمان هەبێ مۆزەخانەمان هەبێ بواری لێکۆڵینەوەمان هەبێ ئەمەوێت ئەو باسانە بوروژێنم لەگەڵ بینەرەکانی خۆمە نەیانسەی حەوتی 2014 جارێکی لە پۆڵۆنیاوە گەڕام بۆ کوردستان دەستمایەم لەو حەیەو لەگەڵ خۆمە جارێکی تر هێنام بۆ کوردستان من ئەم تابلۆیە لە 2005 دروستم کرد بۆ ماوەی 5 ساڵ دوای کە پیشاندرا لە 2005 لە 4 2005 لە پرۆژەیەکی مامۆستا ڕێبوارە بە ناوی خۆری ڕەشپێش لە دوایەوە 5 ساڵم تابلۆیەم دیار نەما و دوایی لە کتێبخانەی گشتی لە تەواوەتەکان دۆزیمەوە کە کۆنسێرتێک کرا بوو لەوێ چوون بۆ کۆنسێرتەکە لەوێ دۆزیمەوە بۆ من ئەوە جێگەی شۆک بوو چۆنە بێ تابلۆیەک وا بێ ئەهەمیەتانە سەیر کرێ و دوایی ئەم چیرۆکەم جارێکی تر لەسەر خامەکە تەبع کردەوە و دوایی دوای ئەوە ساڵێکیش لە گەلەری زامای نمایش کرا من لەگەڵ خۆمان بردم بۆ پۆلۆنیا لە پۆلۆنیاش جارێکی تر کەڕووبێیە نووسینەکەی سەری هەمووی ڕۆشت من ئێستا ئەو چیرۆکە ئاجێرمەوە ئەمەی تراژیدیای هونەر لەگەڵ کەلتوری ئێمە خەمە بەر پرسیار ئەمجارە لە ترسیەوەی کەڕووبێیە خسمە ناو کەلتورەکە